بێینە سەر نیعمەتێکی تری ناوەوە کە نیعمەتی کلیەیە. کلیە، کلیە ئەزانن چی جیهازێکە؟ ئەو دوو جیهازەیە کە لەم لاو لەو لای قەبرغەت دروست بووە. ئەم کلیە ئیشی چیە؟ ئەزانن ئیشی چیە؟ ئیشی ئەوەیە تەسفیەی خوێنت بۆ ئەکات. تەسفیەی خوێنت بۆ ئەکا. با بزانن، باش باش بزانن، لە یەک دەقەیا پێنج گاڵوێن، یەعنی پێنج لەتر، عەفوەن، پێنج لەتر، واتا دەبەیەکی پێنج گاڵوێنی ئەبێت و خوێنت تەسفیە کرابێ، بێت و بڕوا بەناو هەموو لاشەت. یەعنی ئەو دڵۆتە کە لە دەقەیەکا 70، حاڵەت ئیعتیادی، 72 جار دڵ لێدا. بیری لێ بکەرۆ لە سەعاتێکا چەنێک لێدا. 72ەکە فی 60 بکە، ئەی لە ڕۆژێکا چەنێک لێدا؟ ئەوەی کە لە سەعاتەکە دروست بوو فی 24ی بکە، ئەی لە مانگێکا چەنێک لێدا؟ ئەی لە عومر ئینسانا چەنێک لێدا؟ ئەم ماتۆڕە نە فەحمەی گەرەکە، نە کارەبای گەرەکە، تێگەن، نە ڕۆنی گەرەکە، نە چەورێکەی، هیچ. بەردەوام ئەم ماتۆڕە لێ ئەدا و بەردەوام لە گشت دەقەیەکا پێنج گاڵۆن خوێن دەرەکات و ئەو خوێنە ئەبێ بڕاتە ناو کلیە، لە کلیەشەوە تەسفیە ئەبێ. با بزانن بەس ئەوانەی وا نەخۆشی کلیەیان هەیە ئەزانن کلیە یەعنی چی. ئازاری کلیە بەقەوەترین ئازارە. ئێستا هەنێ کەس هەیە فەشەلی کلیەی توش بووە، کلیەی نەماوە، کلیەی نەماوە یەعنی مردووە، کلیەیان بۆی بەستووە. لە 48 سەعات جارێک ئەبێ چی خوێنی هەیە بیباتە مستەشفا، 48 سەعات جارێ بێ خوێنی بەدل کا، کامل تەسفیەی خوێنی بکاتەوە، جارێکی بیکاتەوە ناو لاشەیەوە. زۆر حاڵەتێکی بە ئازارە. کابرایەک خەڵکی جد، خەڵکی مەککە، ئەڵێ من لە ڕۆژێکا لە 24، لە 48 سەعات جارێ بێ سەردانی نەخۆشخانە بکەم لە جدە کە 90 کیلۆمەتر بەینێتی ئەم دوو شارە، هەموو 48 سەعات جارێ ئەبێ خوێنم جارێکی تر دەرکرێ تەسفیە کرد، چونکە کلیەی مردووە، کلیەی سناعیان بۆی بەستووە. بەڵام ئێمەیش ئەڵێ نەم ئەزانی قەدری ئەم کلیە چەنێکە تاوەکو لەدەسم دەرچوو، تاوەکو ئەم بارە قورسەی بان شانم کلیەیەکی سناعیان بۆم بەستیە، خۆزگە ئەو کلیە هەر ئەو کلیە بێ. ئەڵێ 24، 48 سەعات جارێکیش ئەبێ چی خوێنم هەیە گشتی جارێکی تر پاک بکرێتەوە. ها برا بەڕێزەکانم، ئەم جیهازانەی کە شەو و ڕۆژ ئیشەکا لە لاشەتا بەڵام قەدری نازانین. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.